خوشویستانم ئەم کاتتان شاد بەخێربێن بۆ بەرنامەیەکی نوێی ژیانی ژیرانە لە ئەمریکا. لە بەرنامەی ئەم هەفتەیە باس لە ئامێرێک دەکەین بە ناوی سەگوەی کە لەم ساڵانەی دواییدا لە ئەمریکا و هەروەها ئەوروپاش باوە، کە ئەم ئامێرە دوو تایەی هەیە، بۆیە هاتووینە سیتی سەگوەی تۆرس بۆی بزانی سوودەکانی ئەم ئامێرە چییە و هەروەها چۆنیش بەکاردەهێنرێت. با بڕۆین بە یەکەوە. ئەم گەشتیارانە لە واشنگتن دی سی ڕیزیان گرتووە بۆ ئەوەی گەشتێکی جیاواز بەناو واشنگتن دی سی دا بکەن، ئەویش لە ڕێگەی سەگوەی. سەگوەی لە زۆر شوێن لە وڵاتی گرتوەکانی ئەمریکا بەکاردەهێنرێت. بەڕێوەبەری سیتی سەگوەی تۆر، جان ڤۆسی دەڵێت ئەو خۆشی بەکاری دەهێنێت. Personally, every now and then I get to use one. خۆم جار بەجار سێگوەی بەکاردێنم بۆ جێبەجێکردنی کارەکانی خۆم و هی ئۆفیسەکەشم. بەڕاستی بەکارهێنانی زۆر بەسوودە بە تایبەتی لە ناو شاردا. دەتوانیت لە جیاتی بایسکل بەکاریان بێنیت. لەم ساڵانەی دواییدا ئەمریکایەکان هەوڵ دەدەن زیاتر ئەو ئامێرانەی هاتووچۆ بەکاربهێنن کە جاتەکان قەرەباڵغتر ناکەن و هەرزان و هەروەها بەکارهێنانیان ئاسانە و لەوەش گرنگتر بۆ ژینگەش خراپ نین. کات و وزەی کەمتری بۆ بەکارهێنانی بۆی دەوێت. زۆر پراکتیکە و بۆ پاراستنی ژینگەش باشە. گرفتێکی سەگوەی ئەوەیە کە نرخیان گرانە بۆ کڕین و هەروەها بۆ بەکرێگرتنیشیان. Right now they're about $6,200 to. لە ئێستادا نرخی سێگوێیەک 6200 دلارە. دەتوانی بەکرێ بگریت. لێرە دوو سەعاتی بە 65 دلارە، سێ سەعاتی بە 75 دلارە. بۆ گەشتی تایبەتیش نرخی جراوجور هەیە. بەپێی بەڕێوەبەری سیتی سەگوەی تۆر، جان ڤۆسی بەکارهێنانیان مەترسیدار نین و هەروەها سەلامەت نو بۆیە دەتوانیت بەکرێیان بگریت و هەروەها بەکاریان بهێنیت. بەکارهێنانی ئاسانە و سەلامەتیشە وەکو بەکارهێنانی بایسکل، بەڵام گرنگ ئەوەیە هەموو کاتێک چاوت لە ڕێگای خۆتە. ڕێمایەکان لە شارێکەوە بۆ شارێکی تر جیاوازە. A lot of cities typically define a Segway similar to a bicycle, and they may have. لە زۆربەی شارەکان ڕێنمایی بەکارهێنانی سێگوەی وەکو هی بایسکلە. لە شاری واشنگتنیش هەندێک گوتبەندی کەم هەن، بەڵام بەگشتی دەتوانی وەکو بایسکل لەناو شەقام و شۆستەکاندا بەکاریان بینی. What it's going to feel like as you're leaning forward, you're going to feel the Segway's handlebars lean back up into you. زۆربەی ئەو گەشتیارانەی کە لە دوای سێ کاتژمێری گەشتی سێگوەی بەناو شاری واشنگتن دی سی گەڕانەوە و پرسیارمان لێ کردن، ئەوان زۆر خۆشحاڵ بوون بە گەشتەکەیان. سورانەوەکەی زۆر خۆشە. من زۆر خۆشحاڵ بووم بە گەشتەکە. چۆن باسی بکەم وەکو پاسکیلی منداڵان وایە، بەڵام وەکو ئەوە بێت کە ماتۆری پێوە بێت. من خۆم پێشتر ئامێرێکی هاتووچۆی لەم جۆرەم بەکارهێناوە. ڕاستیتان پێ بڵام کەمێکیش دەترسام تاقی بکەمەوە، بەڵام جان پێی نیشاندام کە چۆن سەلامەت و هەروەها ئاسانیش بەکاردەهێنرێن. جان دەڵێت بەکارهێنانیان ئاسانە ئەگەر بتەوێت بەرەو پێشەوە بڕۆیت، ئەوە بەرەو پێشەوە بچۆ. وەکوێ دەتەوێت بڕۆیت؟ ئاراستەی سوکامەکە یاخود ئامێرەکە بەرەو ئەو لایە بەرە. بەم جۆرە کار دەکات. وەگەر بشتەوێت بوەستیت، ئەوە نەختێک بەرەو دواوە بڕۆ، ئەوە ڕادەوەستێت. بەڕاستی فێربوونی ئاسان بوو، هەروەها هەستێکی تایبەتیشی هەبوو کە وەک پاسکیل و ئامێرەکانی تری هاتووچۆ نەدەچوو کە پێشتر من بەکارم هێنا بێت. خۆشەویستانم بەم جۆرە هاتینە کۆتایی ژیانی ژیرانە لە ئەمریکا. لەبیر نەکەن ڕاو بۆچوون و پێشنیارەکانتان بۆ بەرنامەکەتان ڕەوانە بکەن بۆ ناونیشانی nzada@voanews.com. تا جارێکی تر خواتان لەگەڵ.